وەکو پەیام، پەیامم ئەوەیە کە ڕێز لە ئافرەتان بگیرێت بە گشتی و توندوتیژی و ئەوانەی کە ڕۆژانە ئەبینرێ ئافرەت ئەسوتێنرێت و دژایەتی با بڵێن لە کۆمەڵگا قبوڵ نەکراون ئەوانە کەم بکرێتەوە و یاسایەکی بۆ دابنرێت کە پەیڕەو بکرێت و ئەم شتە نەبێتە دیاردە. خودی خانمان ناتوانن ئەو کارە بکەن ئەگەر بکرایە سە توندوتیژی ناکرا لەبەرئەوەی خۆتەزانی لە کۆمەڵگا قبوڵ نەکراوە و یاسایەکی ڕێک و پێکیش نیە بۆ بوارە بڵێین بتوانرێ یانی توندوتیژی بنەبڕ بکرێت و نەهێڵرێ. ئافرەت بوونی خۆی بسەلمێنێت، گرنگی بە قسەی دەوروبەر نەیات و لە چوارچێوەی ڕێزی شاوکارانی کە ئەیکات شیاوی کۆمەڵگا بێت. ئەرکی ژن یەکەم ئەرکی ئافرەت بەڕای من پەروەردەیە، دوای ئەوە ئەگەر کارێک بکات لە دەرەوە ئەویش قبوڵکراوە بەڵام لە چوارچێوەی کات یانی ڕێکخستنی کاتە نەک ئەوەی فریای ماڵێ نەکەوێت و فریای دەرەوەش نەکەوێت. بۆ پەروەردەکردنی مناڵ پێویستە لە لەو تەمەنەی کە مناڵ بتوانێت قسەی گەورەکان وەربگرێ هەم بە کردار بۆی بسەلمێنێت و هەم بە قسەکردن تێیگەیەنێت کە ئافرەتیش تاکێکی کۆمەڵگایە ئەبێت ڕێز لێگیراو بێت. هەشتی مارس ڕۆژی ژنانە، بەڵام تر نازانم لای ئێمە ڕۆژێک نییە بۆ ژنان. خۆی ڕۆژەکە گرنگ نییە کە هەبێت، ئەوە گرنگە کە تۆ قەیری ئافرەتەکەت بزانی، قەیری خوشکەکەت بزانی کە لە ماڵەوەیە. ئەگەر ئێمە سەیری کۆمەڵگەی ئێمە بکەیت، بۆ نموونە خوشکە، برایە، دایکە، باوکە، سەیرەکەی کوڕەکە کاتێک دێتەوە سەعات دوانزەی شەو دێتەوە. وانیە بەڵام کچەکە هەر لە بەیانیەوە لە ماڵەوەیە هەتاوەکو ئێوارێ تا درەنگان ێک کوڕەکە لە دەرەوەیە بەڵام کچەکە لە ماڵەوە تەنها تەنها یەک ڕۆژیان دابین نەکردووە ئەو خوشک و برایە هەر لە خوشک و برایەکەوە لە ئافرەتێکەوە دەست پێ بکەن کە شووی نەکردووە هاوسەرگیری نەکردووە تەنها یەک ڕۆژیان نییە ئەو خوشک و برایە بێکەوە بچنە دەرەوە یا ڕۆژێکیان نییە کە خێزانەکە بەیەکەوە بچێتە دەرەوە. ڕاستە لەوانەیە لەگەڵ کچەکایانا بچنە دەرەوە بەس زۆربەی کات سەیرەکەی براکەی لەگەڵا نیە ئێ بۆ؟ بۆ ئەو فەرقە ئەکەیت؟ تۆ لەیا سۆزی خێزان خۆشەویستی خێزانت سڕیوەتەوە وات کردوە کوڕەکەت ئەڕواتە دەرەوە ئاگات لێی نیە مۆبایلی پێیە ئەچێ نێرگەلە ئەکێشێ بۆ نمونە یان لە کافتریاکانا یا لە شوێنێکی دەرەوە بەڵام کچەکەت لە ژوورەوە سجن کردوە باشە هەردووکی غەڵەتە نە کچەکە سجن کە لە ژوورەوە نەیەڵی بچێتە دەرەوە نە کوڕەکەش بە شێوەیەک پەروەردە بکە کە بچێتە بەعزە شوێنێک کە شوێنی ئەو نەبێت خۆی هیچ فەرقێک لە بەینی کوڕ و کچا نیە کاتێک کە لە دایکە بن ئەمە خوا وای دروست کردوە بەڵام کۆمەڵگاکەی ئێمە وای لێکردوە کە کچ باجی زۆر شت بدات کوڕەکەش کوڕەکەش ئەیدات. لە گەنجێتیا نایدا بەڵام لە دواییا ئەیدات تێگەی لێم ئەو ئەچێتە دەرەوە کەیف و سەمای خۆیەکات گەنجێتی خۆیەکات هەموو شتێکی خۆیەکات بەڵام کە پیر بوو بە تەنیا ئەمێنێتەوە باجەکەی بەو ئەداتەوە بەس کچی ئێمە کە لە ماڵەوەیە دوای ئەوە هاوسەرگیری ئەکا مناڵی ئەبێت دائەنیشێ بە دیار مناڵەکانیەوە مناڵەکانی گەورە ئەکات هیچ نەبێ بە تەنیا نامێنێتەوە. پیرۆزبایی خۆت لە کێ ئەکەی ئەم ڕۆژە؟ تەبعەن لە ڕۆژی هەشتی مارسا پیرۆزبایی لە هەموو ژنانی دونیا ئەکەم یەکەمیان بۆ دایکم بۆ خوشکەکانم بۆ خزم جا دوای ئەوە بۆ پیرۆزی ئەم ڕۆژە چونکە ئێمە هەموومان لە ئافرەت بووین ئەو پیرۆزباییە ئەکەم. من ئەوە ئەگەڕێنمەوە بۆ ئەوەی کە بڵێن کە کەس ژن و مێردێک کە زەواج ئەکەن پێکەوە یەکەم جار زۆر لێکتری تێنەگەیشتوون ئەگەر لێکتری تێبگەن ئەم شتانە ڕوو نایە سا بڕۆ ئەو کەسەی کە با ناوی کەسەکە نێنین بڵێن هەر فلانە کەس کە سووتاوە هەر کەسێک تووشی کێشەیەک ئەبێ جوان لێی بکۆڵیتەوە سێرەکەی پێشەوە زۆر ڕێ نەکەوتوون لەگەڵ یەکا. تەبعەن لەم وڵاتەی ئێمەیا ئافرەت وەکوو پیاو دەسەڵاتی نییە. ئەبێ هەموو جارێ پیاوەکە تۆزێ لێبوردەتر بێ لە ئافرەتەکە لەبەری ئافرەتەکە دایمە دامە کەمتر فەقیرتر دەرەکەوێ هەر زۆرینەیە باسی عامەکەین ئیتر ئەوەیە کە لەسەر شانی پیاوە بێ ئاگاداری خێزانەکەی بێ نەرمونیانتر بێ لەگەڵیا چونکە چۆن ئافرەت خۆی نەرمونیانە ئەی پیاوەکەش تۆزێ تەمسیلی ئەو بکا. بەڵێ ڕۆژی ژنان پیرۆزە لە هەموو ئافرەتانی سەر گۆی زەوی بە گشتی و ئافرەتانی کورد بە تایبەت. لە ڕاستیا لەم کۆمەڵگا شەرقیانەیا و لەو کۆمەڵگا دینیانەیا ئافرەت سمبولی زەحیەیە و سمبولی قوربانیدانە و هەمیشە توندوتیژیەکان لەم کۆمەڵگایانە بە دەرەجە یەک توندوتیژین بەرامبەر بە ئافرەت، توندوتیژین بەرامبەر بە ڕەگەزی مێ. و بۆ چارەسەرکردنی ئەم بابەتە. لە ڕاستیا دیاردەی توندوتیژی دیاردەیەکی گلۆباڵ و جیهانییە، دیاردەیەک نییە پەیوەندی بە جوگرافیایەکی دیاریکراو یا نەتەوەیەکی دیاریکراوە هەبێت، دیاردەیەکی جیهانییە، بەڵام لەم کۆمەڵگایانەیا دیاردەی زاڵە، دیاردەیەکی بەربڵاوە و بۆ چارەسەرکردنی ئەم بابەتە پێویستە کە کۆمەڵگای مەدەنی و ڕێکخراوەکانی ژنان و سوڵتەی سیاسی و دەسەڵاتەکان ئیش بکەن بۆ هێورکردنەوەی کۆمەڵگاکان و ئیش بکەن بۆ ئەوەی کە ئافرەتیش و ژنیش وەکو کائینێکی خاوەن ماف سەیر بکرێ و یەکسانی بەرپا بێ. دەرەجەی یەک ئافرەت پێویستە مافەکانی خۆی بزانێ و پێویستە دیفاع لە بەرژەوەندیەکان و مافەکانی خۆی بکا وەکو ئینسان لە کۆمەڵگایە. لە ڕاستیا هەتا ئەو کاتەی کە ئافرەت خۆی وەکو کائینێکی مەزڵوم و ستەملێکراو سەیر بکا زەحمەتە بتوانێ ئەو یەکسانیەی کە پێویستە بەرپا بکرێ، زەحمەتە بتوانێ بە شێوەیەکی تەندروست دیفاع لە ماف و بەرژەوەندیەکانی خۆی بکا. بەشێکی ئەو ئەو پێکدادانە جەندەری و توندوتیژیە جەندەریەی لە کۆمەڵگای ئێمە و کۆمەڵگا شەرقیەکانا بەدیەکرێ، بەشێکی پەیوەندی بەوەوەیە لە لە هەناوی کۆمەڵگاکەیا، لە هەناوی کەلتور و عاداتی کۆمەڵگاکەیا ئافرەت خۆی بە کائینێکی مەزڵوم و ستەملێکراو ئەزانێ. هەتا ئافرەت خۆی ئەم دیدە و ئەم تەسەورەی بۆ خۆی هەبێ، زەحمەتە بتوانێ بە شێوەیەکی تەندروست و باش ئیش لەسەر بەدەستهێنانی مافەکانی بکا و ئیش لەسەر ئەو یەکسانییە بکا کە داوایەکن.